بەڕێز ڕزگار ئەژی گۆران ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی پارتی لەگەڵم دەبێت لە سلێمانییەوە. بەڕێز ڕزگارم کاتت باش. دیارە کە سەرۆک بارزانی لە یازدە ئەیلول لە کاتی دەستپێکی بانگەشەی هەڵبژاردنی پارتی بە فەرمی ڕایگەیاند کە ئەوان داوای هەڵبژاردنێکی وە بانگەشەیەکی یاسایی و هێمنانە دەکەن. لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجا کەشی بانگەشەی هەڵبژاردن چۆنە لە ئاست چاوەڕوانیەکانی ئێوەدا هەن؟ بەڵێ، سلاوتان لێبێ، سلااو لە بینەرانی خۆشەویستی K24. لە ڕاستیە ئێمە لە سلێمانی لەو ڕۆژەوەی کە بانگەشەی فەرمی ڕاگەیەنراوە، هەڤاڵانی ئێمە لە لق و ناوچەکانی سنووری ئەنجومەنمان بە گەرمی پێشوازی لە بانگەشەکە دەکەن و بە هەموو چالاکی و هێز و توانایەکیانەوە پرۆسەی بانگەشەکە بەڕێوە ئەبەن لە چوارچێوەی یاسا و ڕێنوێنەکانی کۆمسیۆنە و ڕێنوێنانەی لیژنەی باڵای هەڵبژاردنی پارتیمان بۆ دیاری کردوون. بەڵێ. دیارەکە لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجا پارتی چاوەڕوانی خۆی هەیە بۆی کە بتوانێت ژمارەی و کورسیانەی کە ئێوە بەدەستی بێنێ پێنج کاندیدی هەیە کە چواریان ئافرەتن ئەوە کاندیدێکی دیکەشی هەیە کە بە پێی ئەو دابشکاری لە بازنەکان کراوە کاندیدی کردووە. مێ بزانم کە لە سلێمانی ئێوە چاوەڕوانیتان لە بەدەستێنانی کورسیەکان چەندە بۆ هەروەها پێشوازی هاوڵاتیان لە بانگەشەکانی پارتی لە سلێمانی چۆن دەبین؟ خۆشببختانە وەکو ئەرزم کردن بانگەشەکەی پارتی بە شێوەیەکی ئارام و هێمنانە بەڕێوە ئەچێ. بانگەشە نابێ خەڵک بێزارکات، خەڵکی سلێمانی و دەوروبەریشی لە بانگەشەکەی ئێمە مرتاحن لەبەرەوەی کە نەبووتە مای بێزارکردن و زۆر لە خەڵک کردن. ڕووی ڕاستەقینە و جوانی پارتی دیموکراتی کوردستان و کاندیدەکانی نیشانەیە بە حەماوەتێک و بە هەست و سۆزێکی زۆر زۆر گەورەوە ڕوو لە هەواڵان و دۆست و ئەندامەکانی خۆمانەکەن بۆ هەندانیان بۆ سەسنووقەکانی دەنگان بۆ هۆیەشەوە خەڵکێکی زۆر لە دەرەوەی تەنزیماتی ئێمە و ڕێخستنەکانی ئێمە چاوی لە بەرنامە و کار و کاندیدەکانی ئێمەیە کە بگەنە بەغدا و داخوازیەکانی خەڵکی کوردستان لەوێ بەدەست بێنن. بۆیە پێشبینی ئەوەکەین لە دەرەوەی تەنزیماتی پارتی دیموکراتی کوردستان خەڵکێکی زۆر کە تا ئێستا لەبێ ئومێدیان لە لایەنەکانی تر لە بێ ئومێدیان لە کاندیدی لایەنەکانی تر و ئەو وێنە وێنانەی پێشوو لە کاندیدەکانی کە کەبی نیوانەوە ڕفتارانیان لەباتی لەوێ بچن داخوازی لە پەرلەمان و لە حکوومەتی فدرالی بەغدا عێراق بکەن بۆ مافەکانی کورد، لەوێت زیاتر وێنەیەکی ناشرینی کورد و کوردستان و هەرێمی کوردستانیان نیشانناوە کە ئەمانە نەبوون بە مای ئومێد بۆ دەنگەری سلێمانی. بۆیە دەنگەری سلێمانی زۆرینەی ئێستا چاوی لەوەیە بەیانی ڕۆژ بێتەوە سنووقەکانی دەنگدان دەرگای مەرکزەکان بکرێتەوە و سنووقەکانی دەنگان پڕکەن بە دەنگ بۆ کاندیدەکانی پارتی دیموکراتی کوردستان. بۆیە ئومێدمان وایە لە هەر پێنج بازنەکەی ئێمە کاندیدەکانی خۆمان بە سەرکەوتووی ببینینەوە. بەڵێ. دیارە باستان لە کارنامەی پارتی کرد استراتیژیەت و بەرنامەی پارتی دیموکراتی کوردستان بۆ هەڵبژاردنەکانی ئەمجارەی پەرلەمانی عێراق دیارە. بەڵام عێراق حکوومەتێکی و وڵاتێکی پڕ لە پێکهاتەی جیاواز و نەتەوەی جیاوازە. ئەمە گرنگترین خاڵە کە پارتی تاکیدی لەسەر دەکاتەوە بۆی کە بتوانێت بەم جیاوازیانەوە پێکهاتەی ئەمجارەی پەرلەمانی عێراق زۆرینێ بەدەستبێنێت لە ناو کوردەکاندا. بە تایبەتی مە بزانم کارنامەی پارتی و استراتیژیەتی دیاری پارتی بۆ مامەڵەکردن لەگەڵ پێکهاتە جیاوازەکانی عێراق چۆن دەبێت لە پەرلەمانی عێراق بە تایبەتی؟ هەر ئەو مۆزایک و پێکهاتەیەی خەڵکی عێراقا کە لە پرەنسیبەکانی دەستوری عێراقیا باز لە تەوازن و تەوافق و مشارەکەکە کارنامەی پارتی بۆ سەقامگیری زیاتر و بەهێزکردنی پێگەی هەرێمی کوردستان و کتلەی کوردیە لە پەرلەمانی عێراق بووە بۆ زیاتر هەوڵدانە بۆ زیننگۆکردنەوەی ئەو پرەنسیپانەی دەستور و مشارەکەی زیاتر و فعالتر لە حکوومەتی فدرالی عێراقا. چەند ساڵە ئێمە لە دوای ڕوخانی ڕژێمی پێشووەوە و پێکهێنانی پەرلەمان و حکوومەتی عێراقی فدرالەوە کە دەستور هەموو ئەو پرەنسیبانەی تیا دیاری کردووە تا ئێستا ئەو پرەنسیپە ئەساسیانە لە حکوومەتی عێراقیا ڕەنگی نەیاوەتەوە. تا ئێستا چەندین کێشە و گرفت و مادەی دەستوری و مەلەفی هەڵواسرا و ماوەتەوە کە پەیوەستە بە قووت و ژیانی پێشمەرگە و خەڵکی کوردستان و ئابووری وڵاتەکەەوە تا ئێستا دەستی بۆ نەبراوە کە چارەسەری بۆ بدۆزێتەوە. بۆیە ئێمە وەکو پارتی دیموکراتی کوردستان لە هەوڵی ئەوەداین لە ڕێی کاندیدەکان زیادکردنی کاندیدەکانی پارتی دیموکراتی کوردستانەوە پێگەی کورد و پێکەی پارتی لە بەغدا بەهێز بکەین
چونکە بەڕاستی ببانەوە نەمانەوێت ئەمڕۆ تاکە حیزب کە لە کوردستان و لە عێراقا مەسلحەتی هەموو لایەشی بوێ و وەچێشەی کورد و دۆزی کورد بە دۆزی سەرەکی حیزبەکەی خۆی ببینێ و بە ستراتیجیەکەوە ڕووبەڕی ببێتەوە کە ئەویش خۆشک و زەرانیە بۆ خەڵک و ئارامی و سەقامگیریە بۆ وڵاتەکە پارتی دیموکراتی کوردستانە بۆیە ئێمە لەو ڕوانگەیەوە کارنامەی خۆمانەخەی نەگەر بۆ بەدیهێنانی ئەو چەمکانە بۆ ئەوە دیهێنان و دزینگوکردنەوەی ئەو پرەنسیپانە بۆ بەشداری زیاتر و تند و تۆڵتر لە حکوومەت و لە پەرلەمانی عێراقیە بۆی بتوانین مافەکانی باشامەکەتان بە کۆمەڵێک پێشێلکاری کرد کە بەرامبەر بە مادە دەستوری و یاسایەکان لە پەرلەمانی عێراق و بەتایبەتی لەلایەن حکومەتی عێراق بەرامبەر بە مافەکانی کورد دەکرێت کە زیاتر لە 56 مادەی دەستوریشن. لێرەدا پارتی جەخت لەوە دەکاتەوە کە کاندیدەکانی لە پەرلەمان دەبێ شەڕی مافە دەستوری و یاسایەکانی خەڵکی کوردستان لە پەرلەمانی عێراق بکەن. چۆن بەرنامەتان بۆ مەداناوە؟ پلانتان چۆن دەبێت؟ پارتی لە پەرلەمان چۆن بەرگری لە ئەم مادە دەستوریانە و شەڕی یاسایی و دەستوری خەڵکی کوردستان دەکات لە پەرلەمانی عێراقەوە؟ ئەرکەکانی ئێمە زۆر وازیحە، ئەرکەکانی ئێمە زۆر ڕوون و ئاشکرایە و خەڵکی کوردستان و تەنانەت لایەنە شیعە و سوننیەکان و لایەنەکانی تری عێراقیش ئەزانن کە ئەرکی کاندیدانی پارتی و فراکسیۆنی پارتی لە بەغدا چی بووە و چی ئەبێ ئەمێنێتەوە سەر پێکهاتەی ئەو حکومەتەی کە لە ئایندا لە دوای ئەم هەڵبژاردنە کە ڕێگەکەوین لەسەری و حکومەتەکە کە پێک دێت هەر کاتێک کە زانیمان ئەو حکومەتە بە هەمان عقلیەتی حکومەتەکانی پێشوو کە عقلیەتێکی شۆڤێنی مەزەبی زاڵ بوو بەسەریا و لە هەندێک جار ئەجەندای دەرەکی وای ئەکرد کە ڕێگری لە جێبەجێکردنی ئەو مادە و کردنەوەی و هەڵدانەوەی ئەو مەلەفانە بکەن بزانین بۆ عقلیەتە ڕوبەڕووی ئێمە ئەبنەوە بەڕاستی ئێمە لەوانەیە لە حکومەتە دوایی بە هەر شێوەیەک بێ ڕوبەڕووی ببینەوە چی لە پەرلەمان و چی لە شوێنێکی ترەوە ئێمە پێمان وایە ئەو شەڕ دیموکراتی کە پێویستە لە عێراقا بکرێ شەڕی دەستوورە شەڕی مافەکانی یەکتریە شەڕی داننانە بە یەکتریا و نەک سرڕینەوەی یەکتری ئەگەر ئەو هێزەیەتە سەر سەحنەی حکومڕانی لە عێراقا وا بزانێت ئەتوانێ مافەکانی کوردیانەتەوەی کورد بسرێتەوە و هیچی بۆ نەکا و دیسانەوە ڕنج بە خەساری بکە بە هیچ شێوەیەمە لەگەڵە حکوومەتە نینەوە ماوەتەوە بۆ ئایندا بزانین چ جۆرە حکوومەتێک پێگەێنین و چۆن ڕێگەکەوین وەرە سەر چ بنەمایەک ئێمە ڕێککەوتنەکەمان مۆرەکی باشە پێتان وایە پێکاتێم جارێ پەرلەمانی عێراق پێکاتێکی جیاوازتر لە پەرلەمانەکانی پێشوو بێت با لە بەرچاوگردنی و هاوپەیمانی و پارتولایانانی کە بەشداریان کردو بە من پێم وایە ئەگەر خۆمان نەخەڵەتێنین بێسەر و بەریەک و پاشاگردانیەک بە تەواوی ڕیزەکانی شیعەش و سونەشەوە هەتا تەنانەت بەشێک لە ئێمەش لە وەکو کوردستان سەرێشێواویەک بێسەر و بەریەک هەیە ڕیزەکانمان ڕێگ نین بەڵام ئێشتا ماڵی کورد لە ماڵی ئەوانی کە باشترە دوای ئەوە وجودی ئەو هەموو هێزە چەکدارە میلیشیایی کە لە چوارچێوەی ناوی حەشتی شەعبی خراە یاسا و لە پەرلەمانە تێپەڕێنرا ئەمە هەروە بە ئاسانی چارەسەر نابێ ئەو حکوومەتەی کێتە سەرکار لە عێراقا ئەبێت چارەسەری ئەو ئەو چەکانە بک کە لە دەستی خەڵکی نایاساییان یاخود لە دەستی خەڵکانێکن کە بۆ مەرامی تایبەتی خۆیانی یا ئەجەندای لایەنێکی بەکارهێنن گرنگ زۆر گرنگ ئەوەیە کە ئێمە لە ئایندا بتوانین ئارامی سەقامگیری بگەڕێنینەوە بۆ تەواوی عێراق ئەگەر ئەمە نەکرێ بەڕاستی ئەم سەرێشێواویەی بە ماڵی بە تەواوی ڕیزەکانی خەڵکەوە دیارە لە تایبەتی لە ناوەڕاست و لە جنوب لە باشوور چارەسەری نابێ و کێشەکان ئاڵۆسترەکە بۆیە ڕوئیای من بە شەخسی خۆم ئەوەیە ئایندا زۆر ئاسان نییە حکومڕانی لە ئایندا ئەگەر بێت و پابەندی دەستور و یاسانە بن هەر لایەنێکی سیاسی کە بێوێ ئەم وڵاتە ئارام باشە وە کۆماژەتان پێ کرد ئستا گرروپێک وا ژمارێک لە ملیشیا چەکدارەکان لە عراق هەن کە لە ژێر دەسەڵاتی بڵێن فەرماندی گشتی هێزە چەکدارەکانی عراقیش دەرچوون و ئاڵۆزی و ناسەقامگیریان دروست کردەوە پارتی ئەم جارە لە جگە لە پارێزگاکانی کوردستان لە پارێزگاکانی دیکەی عراقیش وەکو بەغدا و نینەوە و دیالەوە و شوێنانە کاندید تایبەتی خۆی دەبێت پێتان وایە سەنگی پارتی لەو شوێنانە ئەتوانێت چ گۆڕانکاریەک لە ئەو ئاراستەی کە ئێستا بەغدا بەڕێوە دەبات ئەو ناوچانەیە کە بەدەست ئەم ناسەقامگیریەوە دەناڵێنن دروست بکات خۆشببختانە پارتی وەکو مێژووی 75 ساڵەی و پێشتریش مێژووی بزوتنەوە و شۆرشەکانی بارزان ڕگ و ڕیشەیەکی تند و تۆڵی لە تەواوی عێراقا داکوتاوە
همو او خلکه کله جنوب پارتی اناسن یا خود پارتیان بینی و تجربیان هه لګل پارتی او هاتونه ته جرد صلاتي حکمرانی هرمی کوردستان و کتب چشی وازګ ادای حکومت کری لیرا ام یجو ام ادا ام امانجا پیروزانه وای کرد و خلک جنوب و نوراستیش متمنه شي زور با پارتی و با کاندیدکانی پارتی بکن در سرو هموش یعنی و شخصی جنابی سروک برزانی باشه لکتایش دبا باسته که دوی حال بجارد نکانیش بکنین لکوبونوی دوینه انجمنی سرکردهاتی پارتی که بسر پرشتی سروک برزانی برای چول دوی کوبونو که گوته پیجی پارتی اماجری باو کرد که اوان کارنامه کن اماده کردو اماده کاریان بوی کردو لچن خال پی کاتو بوی که لدوی حال بجارد نکن حلویست و هنگاوکانی دهاتی پارتی چی ده به چه به عرستی بشتاری کرنی لپرلمانی عراق ده چه لگل پی کاتنی لگل لینکانی دی که ده لن براو چه زانیاری کتان هی و توانن چی بخنه رو من لبا بابزان من پیشه کوتم متم پیوسته با در انجامی حال بجارد نکن و لدوی پروسی حال بجارد نو راگەیاندنی در انجامەکان و پشتڕاستکردنەوەیان و دواتر دانیشتنی یەکەم دانیشتنی پەرلەمان و دووەم و سێیەم بە چەند دانیشتن کە باز لە تێپێکهێنانی حکومەت دەکرێت پەیوەستە بە جۆر و شێواز و نەتیجەی ئەو حکومەتەوە کە تێشکی دەکرێت لە ئایندا و تا چەند لە چەند لایەن پێک دێ و ئایا چێ دەڵێ لایەنێک زۆرینە و زۆرینە زیاتر ناهێنێ کە بتوانێ بە تەنیا حکومەتەکە تەشکیل کا تۆ کاتەوەکو فراکسیۆنی کورد کە ئێمە تەمەن ناکەین هەموو فراکسیۆنەکان لەوێ یەک دەنگ و یەک ڕیز و یەک ئاواز بن چێ دەڵێ تۆ بە تەنها ڕوبەڕووی حکومەتە نابیتەوە چێ دەڵێ تۆ کارەکتەرێکی ئەساسی نابی لەو حکومەتەی داهاتووە کە لە عێراقا پێگەهێنرێ جا ئەمە ماوەتەوە سەر پێکهێنانی حکومەتەکە و ئومێد دەکەین وەکو کورد وەکو پارتی بەشداری کارا و بەرچاومان هەبێ لە حکومەتی ئایندا بۆ هەنگاونان بەرەو چارەسەرکردنی هەموو کێشانەی کە ماوەتەوە بەڵێ بەڕێز ڕزگار ئاژی گۆران ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی پارتی زۆر سوپاس لە سلێمانیەوە لەگەڵمان بووی سوپاس بێوش